کۆمێنتا بینوسن پێتان باش بوو یاری ڕیمبۆ دووبارەکەینەوە یان نا، یان ئەم یاریتان لا چۆن بوو، کاتەکەتان چۆن بردە سەر. لایک و کۆمێنتان بیر نەچێت، subscribe ی channel ەکە کەن ئەوەی کە تازەیە. ئەو یاریشمان بردەوە، جا ڤیدیۆکە کۆتایی پێێنین لەبەرەی کاتەکەی زۆر. سڵاوی خواتان لەبێ ئەزیزان و دۆستان و خۆشەویستانی من لە هەر شوێنێکی کوردستانن. ڕیمبۆ season ی تازەی بۆ هاتوو، update ێکی زۆر زۆر گەورەی بۆ هاتوو. ئەزیزانی من پێمان باش بوو کە یاری ڕیمبۆ دانین لەبەرەوەی update ێکی تازەی بۆ هاتوو ئەمڕۆ، season ی تازە. Update ەکە گۆڕانکاری زۆر زۆر کراوە لە یاریەکەیە، لە ڕووی gameplay وانێ زۆر زۆر گۆڕانکاریکی زۆر کراوە، بەڵام لە ڕووی skin ەکانەوانێ لە بەشی attack و لە بەشی defense ا هیچ skin ێکی تازە نەهاتووە، هەر skin ە کۆنەکانن. ئەمە بەشی attack ە، ئەمەش بەشی defense ە، هیچ skin ێکی تازە نهاتووە، هەر skin ە کۆنەکانە. بەڵام کاتێک کە update ێکی دۆیتە ناو یاریەکەوانێ بڕێک پارەی زۆر دادە، پێمە بە لەسەر و 30,000ەوەیە داتێ و ئێمە ئەو پارەمان وەرگرت، ئێمە ئەم skin ەم کڕی، تازە کڕیمە لەگەڵ ئەم skin ام دوانە زۆرم حەز لێ بوو هەردووکیان. بۆ هاوڕێیانی کە تازەن لە ناو channel ەکەیە، من admin ی سێمم، کاکانە و کاکە ئۆریان پێم وابێ کە ناتوانن هەموو یاریەکان record کەن، وەکو یاریکی وەکو یاریە چیرۆکیەکان یا وەکو یاری ڕیمبۆ ئەوان ناتوانن record ی کەن، بۆیە ئێمە لەو حاڵەتانەیە هەنە یاری تر هەیە ئێمە record ەکەین. Admin ە کۆنەکان ئەزان، ببورە، هاوڕێ کۆنەکانمان ئەزانن، بەڵام ئەوەی کە تازن بۆ channel ەکە و ڕوونکردنەوەیەک ویستم ئەوەتان پێ بڵێم. ئێستاش بەوە نییە season ە تازە بدەیت تازەوانێ چینە ناو یاریەکە بزانین چی گۆڕاوە چی نەگۆڕاوە. یاری ڕیمبۆ یاریکی زۆر زۆر خۆش و بە چێژە، ئەو یاری ئۆنلاینانەیە کە بەڕای من لە پلەی یەکەمایە، یاریکی زۆر چێژ بەخشە، یاریەکە جدیاتی زۆر زۆر پێوە، یعنی هەتا بڵێ یاریەکە جدیاتە. بۆ لەبەری چەند خاڵێک لە یاریەکە هەیە. یەکەم، ئەگەر فیشەک منی بە هاوڕێکی خۆتەوە ئەیکوژیت ئەمرێت، بەڵام لەو حاڵەتەیە ban دەبی، ئیتر ban ەکە لە چارەکێک دەست پێکە هەتا 24 سەعات، جاری وایە 3 ڕۆژ ban دەبی. سەبابچین ناو بەشی rank ەوانێ و ئەگەر لە یاریەکەیا بچیتە ناو یاری rank ەوە بە تایبەتی و left کەی بیتە دەرەوە لە هیچ خۆڕایەوە، دیسان هەر بە هەمان شێوە ban دەبی. ئەمانە خاڵن زۆر زۆر یاریەکە جدیاتێکی پێوە دیارە، بۆیە من حەزم لێیە. ویان کارەبا و بڕێ لەسەر PlayStation ەکەەوە نەچیتەوە ناو یاری skin ەکەی هەر ban دەبی، بەڵام ئەگەر کارەبا بێتەوە و یاریەکە تەواو نەبوو بێ ئەتوانی ڕاستەوخۆ بچیتەوە ناو ئەو یاریە و بەشداری بکەی لەگەڵ هاوڕێکانتا. و ئەم یاریە مەسەن بڵێ squad ێک بەرامبەر squad ە یاریەکەن، ئەوڵ جار بڵێن یا تۆ هێرشەوەی یان دیفاعی attack، ئیتر بەم شێوەیە یاریەکە. بۆ ئەوانەی کە نەیان کردو تا ئێستا ڕوون کردوێنەوە، اینا مەسەن game یاری ڕیمبۆ هەوادارێکی زۆری هەیە لە کوردستانە و لە عالەمیشا بە تایبەتی. ئەمە بەشی rank ەکەیەتی. سەرەتا جاران map ێک ban دەکەی لە map انە، map ێک تایەتێ بەدڵی خۆت ban دەکەی، ئەم map ە زۆر ناخۆشە بڕۆ بێ ها سەیرکەن ئێستا هەمووی ban دەکەوە، جارە دوو نەفر ئەم دوو map ە زیاتر ban دەکرێ. جاران ئەگەر کاتێ بۆ skin ەکان کە ban دەکرد بە یەک جار دوو skin ە ban دەکرد، بەس ئێستا وانیە و گۆڕانکاری بەسەرا کراوە، هەر یاریەکە تەواو کرد skin ێک ban دەکرێت. ئاو ئەم map ە map ێکی خۆشە، لێرە skin ێکمان هەیە تێ بتوانین ban دەکەین، ئەمە لێرە جاکە و ban دەکەین لە بەرەوەی ئەم skin ە کاتێک کە شوێن یاریزانەکان هەڵەگرێ لە بەرامبەر چ یاریزانێک بیوێت توانێت شوێن پێ گەڵگرێ و ڕاستەخۆ mark ێکە ئەوەی دۆزێتەوە. ئەم دوانەش بە تایبەت زۆر ban دەکەن، زوو کاپکان. ئەمە لێرە بچین باندت هەڵبژێرین، لەبەری باندت ئەتوانین کارەباکەی بەکاربێنین. ئەم کارەبایە کاتێک کە reinforce ەکان ئەکەین، دیوارەکان reinforce ەکەین، باندی لێدانی بۆی هەم reinforce یش بۆ هەم کارەباشی لەسەر بێ نەتوانن بە هیچ شێوەیەک بیشکێن و بێنە ژوورەوە. تیمەکەمان باندت و فۆرست و دۆکەیبی و مۆزیشی تیا باشە. ڕیاری ڕیمبۆ هەر skin ە و توانای خۆی هەیە و یاریەکانی تر نییە وەکو PUBG و فۆرنایت و ئەمانە بڵێ هەر skin ێک یاریکەی بەسەن ها skin ەکە بگۆڕێ. نا، ئەمە ڕاستە skin ەکە ئەگۆڕێ، بەڵام هەر skin ە و ئێستا skin انە هەر skin ە و تایبەتمەندی خۆی هەیە. مەوزی کامێرەیەکی پێیە drone ەکان ئەگرێ نایەڵێ بڕوا. ئەوەی کە من هەڵمبژاردووە bandit ە، ئەوە کارەبای پێ. خۆم یاری زیاتر shotgun. بیرم نەبوو سیلاحەکەشم بگۆڕم، بەڵام قەینە کاتێک کەیتە ناو یاریەکەوانێ ڕاستەوخۆ بێ جار یەکەم جار هەوڵ بێ و دیوارانە تەختەن، ئەوەی کە تەختەیە بیگری بەم ئاسنە، بەم ئاسنەی گریەکی، بەم ئاسنەی گری reinforce ی پێڵن ئەیگری بۆی. ئیتر ها لەم دیوە، ها لەم دیوە نەتوانن بێنەوە دیو. ئەوەی کە تەختەیە بەعام ئەیان گری. جا دوای ئەوە کە گرتن بەم شێوەیە بە چوار گۆشە مەسەن reinforce دانیان گری. ئەوانەی کە ڕیاری Rainbow یان نەکردو تا ئێستا بە هەر ئەمە زیاتر هەوڵین فێرکاری بکەین بۆ یاریانەی کە نەتان کردووە، ئەگینا شتەکە ڕەها. اینجا دوای bandit بەم شێوەیە ئەم کارەبایش دانی، ئیتر هەر تەواو تەواو قەپاتێکە، هیچ جۆرێک ناتوانێت بێتان دیوان. بەڵام بێ فریاکەوی ئەم یاریە سەریعەیەکی زۆری پێویستە، لەبەرەوەی ئێستا 2 دەقە و 40 سانیەمان لەبەردەستە بۆ یاریەکە تەواو بکەین. هەرچەنە گومانەکەم من ئەم یاریە بشکوژم، لەبەرەوەی فریا نەکەوتم تەواو شوێنی خۆم بگرم. ئەمە بۆ هاتوتە لای منەوە دانیشتووە لێرە؟ ئەی هاوارەوە لێوە شکاندیانە. شوێنەکەم باش نییە، با بیگۆڕم. هەرچەنە ئێرەش باش نییە، بەڵام بەس تازە ئەم یاریە هیچ. ئێستا نەفرێکمان کوشت و دوو نەفر چاکە. ئەم یاریە بەشکم بەرینەوانێ، بەشی ranked ەکەی زۆر قورسە. ئەو لێرەوە خۆی مادەم من shotgun م پێیە، ئەبێ هەوڵ بدەم بچمە دەرەوە بەری لە ناوانێ. باش باشە. لە برادەرەمان پێویستی بە یارمەتیە، توانین یارمەتی بین ئەگەر بتوانین، ئەگەر نەشتوانین هیچ. هەرچەنە برادەرەمان، وەرە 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 وەرە. دا revive ی تایە، بەڵام خوێن کاڵە سێتەوە. خوێن 20 خوێنیە پێوە نەبێ، زۆر خوێنی بات. ئەو یاری پێویستی بە سەریعی زۆر. ئەمە لە reinforce ەکەم بۆی فیشەک نێتام دیوە ناو بوو شوێنگرتن بۆ ئۆ سێ ئەو پشتیش زەنگێت زەنگێت. Friendly, last operator standing. بەس خۆم مامەتەوە. One OpFor یەک. remaining. یەک یەک. وەرە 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 وەرە. ئەی وەرە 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 وەرە. Down to 15 seconds. OpFor is defusing a bomb. Disable Double their rotate. defuser. Located ئەو the کوشمان. defuser. Destroy it. ئەو ئێستا هەردووشیمان کوشت. جامنە سەر جانتاکەی داناوە، ئەگەر ئەو خینە تەواو بێ ئەدۆڕین، بەڵام ئێمە لێرە هەڵیوەشێنەوە ئەیبین. زۆر چاک، ئەوە یاریەکمان بردو. Bomb defusing device is disabled. بڕۆ خۆت. Mission successful. Shotgun زۆر خۆشە، ئەگەر بتانی bandit هەڵبژێری بۆ shotgun زۆر زۆر خۆشە. ئەم یاریە بڕوا بێ تۆزە قورسە، تا تێکەڵی کەشی یاریەکە بی قورسە. Protect the bombs. Keep a barrier is activated. OpFor located a bomb. Protect it. wall! Down to 10 seconds. Keeper deployed. 5 seconds to insertion. OpFor has located a bomb. ببورن نەختێ سەماعەکەم کرد. ئەم باندەکە نازانم هیچی تر هەڵیبژارد بوو، بەڵام لێرە مەوزیمان هەڵبژار. ئەم مەوزیە ئەو کامێرەی پێ کە داماننا، ئەو skin ەکان، درۆنەکان نەگرن نایڵێ بێتە ژوورەوە. جا نەفرێکیان کوشت، زۆر چاکرد. زۆر لە یاریەکان من حەزم لێ بچمە خوارەوانە، بچمە دەرەوە بگەڕم بزانم چی لێ و چی لێنە لە بەشی خوارەوە. تۆزێ هەند جوڵە زۆرەکەم، حەزم بۆ وەستان نییە، هەرچەنەوە چوار و چواری نەبێ. خێرا هەوڵم بچمە بۆ لای تیمەکەم باشترە بتوانم بچمەوە لای تیمەکەم. هەندە زیاتر ئالێرا نەفەری لێ، هەرچەنە بەس ئەوە. Electroclaw active! کوشتمان، بەڵام بە دەستەکەم مەکوژرین. One friendly operator remaining. لێرەوەیەت. درۆن بەکارێنێ، بەڵام چار نییە. ئالویایە دوانن. One OpFor remaining. باشە، یەک دانە ماوە. ئەو بم ئەو ئەچێتە دەرەوە. 15 یەک seconds. دانە ماوە. ئەگە جانتاکەی پێ بێەوە مشکیلەیە. Time expires in 10 seconds. دەبڕۆ دەی. Friendlies victorious. بەتەڵی. Hostiles eliminated. ئاها، پێنج kill مان کردووە، خۆمان یەکەمین. بڕاتان بێ یاری ڕیمبۆ هەتا ئەگەر بتوانی یان یاری پێکەی سەرەتاکەی قورسە، بۆ لەبری یاریەکە هەتا بڵێ جدیاتی پێوەیە، زۆر جدیاتە جدیات، بەڵام هەر ئەوەنە کە تێکەڵی کەشی ناو یاریەکە بووی، زۆر زۆر یاریەکی بە چێژ و بەتامە، زۆر زۆر یاریەکە بڵێ بە چێژە. وازم دانێکیان left ی کرد، هەر لە داخا left ی کرد. کێشە نیواز لێ بنە. ئۆ خێرە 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 یانک. باشە، ئەو دوانەیان banned کرد. ئەتا کە جاران وانە بوو، جاران بە یەک جار skin ەکانە ban دەکرد، بەڵام ئێستا وانە. هەر لە یاریەکە کە تەواو بوو اینجا داتێ ban دیکەی. هەر مۆزیڵ بژێرینەوە یان کەیت، کەیدیش باشە. پێویستمان بە کەیت دەبیان خۆی ئەم یاریە ئەبێ بزانین چ skin ێک گەینی. squad ەکە پێویستە هاوکاری یەکەن، بۆ لەبەرەوەی هەر skin ە و تایبەتمەندێکی خۆی. ئێستا کەیت کە هێناوێتی ئەو special ەی پێیە، ئەینی بە reinforce ەکانەوە، ئاسنەکان کە بە دیوارەکەیە دایانەی کارەبای خاتە سەر. ئەوەی من هێنامە مەوزیە، ئەوە ئەو کامێرەکان درۆنەکان کێتە ژوورە ئەیگرێ. سەبا چینە بەشی attack ەوانێ، درۆنە پێ سەرەتا چی ئەگەڕێ بزانی بۆمبەکە لە کوێیە، یاریزانەکان لە کوێیە پێشێکیە. باشە پێنج kill مان کردو یەکەمین دوو یاریەکار خۆمان بڵین بردمانەوە یەک لایمان کردەوە. اینجا هەر لێرە خێرا بێ بینکی فریاکەوی ئەم تەختانە بگری، هەم تەختانە خێرا بگری. بەڵام ئێمە با لێرە کامێرەی ئەمە دائەنین بۆیە کامێرە نێتە ژوورەوە، درۆن ئەو درۆنانە نێنە ژوورەوانێ و شوێنەکەمان کەشف کەن. ئەمە دانێک تریش لێرە. ئاها ئەمە ئەیان گرێ، درۆنەکان ئەگرێ، ناتوانن بێنە ژوور و شوێنەکەمان کەشف بکەن. لێرە دامان نا، ئەمە چییە لێرە کوم بوو؟ لێرەش زەرورە، لێرەش زەرورە. ئەم یاریە پێم وایە بیبینەوە نەیبینەوە. ها ئەو کەیدەی لێیە سەیریکە، ها کەیدەکە یا لەویا. کارەبا چووە سەر reinforce ەکان، ئەمە زۆر چاکە. ئیتر ئەو reinforce انە ناشکێ، بە ئاسانی ناشکێ. من لێرە دامان ناوەڵا نازانم دووبارەش دام نایە، بەس وازم جارێ تریش دامان نابوو، کێشە نییە. سەلامەترین شوێن ئێرێ. ئەها ئەسە لی یاوە لەو ها لەو دیزەلامی لێ. ئۆ کەیدەکەی شکان، کەیدەکەی شکان، کەیدەکەی شکان. ئی هاواری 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 هاوار، بابڕێ بابڕێ. مردم، مردم، مردم. باش بوو نەمردم. وەزعەکە باش نییە. من نەچمە خوارەوە یاریم بۆ ناکرێت. دۆزە جوڵەم هەیە، حەرۆکم حەرۆکم. هەرچەنە ئەو دۆکەی بێش زۆر چاکەوە خوێنەیە بە خۆشی بە تیمەکەشی. هەمویان لێوە هاتن شکاندیان، کەیدەکەشیان شکانە بوو بانددم بێنە. هەرچەنە من وازانی ئەوان هێناویان. با لێرە بوو. وەزعەکە باش نییە. تەواو پوشیان کرد، هێرش کرایە سەرمان. هەستەکەم تەواو تەواو ئەم یاریە ئەو ئەو دانەیەکمان ڕۆی. هێنام دوێ، سێنام دوێ. با لێرە بۆسیم بزانین چییە بێ. هەرچە ناگرت لێرە استفادەی نییە، استفادەی نییە. تازام یاریە. ئەو باشە باشە هاتەوە مایە 4 و 4. لێرە چییە؟ ناچمە دەرەوە، ناچم. ئەی هاوار ئەی هاوار، ئەوشیان شکان. لاچۆ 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 لاچۆ. ئەمە بۆ خۆم چاکەم، ئەمە بۆی لە دوا لە پێشەوە پیش بەرم نەکەوێ. مەڕۆ مەڕۆ. و لێوە هاو لێوە هاو لێوە هاو لێوە هاو. ئەمە تا لێرە زانیم ئەم یاریە هیچ یاری هیچ برێ غەڵەت بیاریکردنەکەمان غەڵەت. قەی ناکە دوو یاریمان بردۆتەوە، خۆ چوار یاری بەری تۆ یاریەکە کۆتایی پێ. بەڵام جاری واشە ئەگەر 4 بە 4 بن نەچێتە 5 و 4. اینجا کامێرەکە مرد، دەتوانانی سی کامێرەکان کەی بۆیە یاریزانی تیا بوو مارکیکی. ئەمە تەنها سە مارکیەکەم. ئەوە سوور بوو، ئەو پشتی وەڵا 1v1 ە. زۆر چاکە، بەشکم بیبینە 1v1 ە. با سەری لە تێک نێم، چونکە زۆر جارە کامێرە سەری لە تێکە. من لێرە بۆ سێ زۆر چاکە، مەجوڵێ، خوێنیشی باشە. ئەوە تەها مەجوڵێ مەج کامێرە مێ لێمێ لێ. Down to 15 seconds. 13 سانیە ماوە، ئەگەر ئەم فریا نەکەوێ ئەی بینەوە. مەچۆ ژوورەوە، مەشە، مەکە مەکە. ئێ زۆر چاکە، سیانمان سیاریمان بردەوە، زۆر چاک. ئێستا مەسەنە ئێستا بچینە بەشی بەشەکە سیاریمان بردو، اینجا چینە بەشی attack، واتە بەشی هجوم. هجومە بین اینجا بۆ سەر قەڵاکە، ئەو قەڵایەیە ئێمە بێ بچین هجوم بەرین. جانتایەکمان پێیە، ئەو جانتایە باند یان bandit بانکین بۆی هین نەکەن، بۆی دیوارەکان کارەبا لێ نێن. چاکە تر ئەگەر کەی دەکەش کەی دیژەمێنێ بۆیان هەر چاکە. بەس خۆی باندەکە تەزی زەعاجە. ئەوە دۆکەی بی و فیزیان باند کردەوە. تێکە جانتایەکمان پێیە. ئەسە من جانتاکەم خێرا هەڵگرسێ گۆشەم کرد. اینجا یان کەڵەبژێرم ئەم یانگە سلاحەکانی باشە و لێرەیە ئەم هینەی پێیە، ئەم special ە دوو تۆپی پێ هەڵدیا بەرچاویان یەکسەر ئا لە ڕەشکۆ پێشکاکە ئاوای لێیە. و ئە لێرە smoke ێکی پێ، ئەم smoke ەش هەر باشە لەگەڵ یانگە کاردێکی بەکارێنین ئەگە فریا کەوین و پلان بکەین. زۆر چاکە. پلان بۆ ئەوەیە کە تۆ چتە ناو قەڵاکەوە و لە بۆمبەکەەوە نزیک بووی پلان تەکەی، واتە چوارگۆشەکەی جانتاکەت دائەنێ و خێرا پلانتەکەکە. ئەوی تر ئەگەر فریاکەی و کاتە هیتە دەرەوە تقریبا یەک دقەیە بەرگری لە جانتاکەکەیت و. ئەگەر کاتەکەی تەواو بێ بیتەوە، گەر هەر پێنج یاریزانەکەش مابێتن، هیچیان نەمرد بێتن، تۆ یارەکە بیتەوە. تا جانتاکە بە خۆمانە یان خۆمانی و جانتاکەمان پێ. ئەم map ەش بۆ هین زۆر خۆشە بۆ پلان، لەبەری پەنجەرێکی تیا دایمە لێوانێ. یەک تۆز بۆسە، پەلەمەکە، ئاوا تەقریبی تۆزێ بۆ سیارەکە بشڵەقێ. Locate a bomb. ئا لێو پەنجەرێکی تایە، ئالم بەشی پێشەوە ئەچیتە ژوور و لێ plant ەکەکەی زۆر زۆر باش. ئەم update ەی Rainbow کە هاتووە skin ی تازە ناتەوە، season یش نییە، بڵێ season ە نا، تەنها update ە هاتووە. بڵین بەشی ینەکە گۆڕاوە، یاریکردنی و وەکو ئەوەی کە هەنووسین و بەشی هینی پێڵە، نازانم، ئەکشن و شتی گۆڕاوە ها. ئەوە نییە بڵێ skin هاتبێ یا مەسەن، بەس map ەکەش مەسەن، ناو map ەکەش هەنێ شوێنی گۆڕاوە، مەسەن هەنێ خانووی هەیە، شتەکان لابراوە، شتی تازە هێندراوە ئاو. 10 seconds to باشە. insertion. ئا لەم پەنجەرەیە، ئا لەم پەنجەرەیە گە بتوانین بینە ژوورەوە، ئا لێرە plant ەکەمانکەین زۆر چاک، چونکە بۆ بۆمبەکەوە تا ئا لێرە ها ئەمە بۆمب. ئۆ وەڵا یەک فیشێکی بێنە، drone ەکەی شکانی. Location and defuse it. جارە سەرەتا بڕێن ئەم کامێرەی لێرە بشکێنین. ئا ئەمە کامێرەیەکە، ئەمە کامێرەی ئەوانە، بۆیە سەیری ئێمە نەکەن. اینجا دوای ئەوە بچمە لای ئەو پەنجەرە، ئەگە بتوانم plant کەم ئەوە شتێکی باشە، ئەگە نەشم توانی ئەوە ئەم یاری هیچ و ئەگەم یارە بەرینەوە 4-0، یەکسە بردومانە یارەکە. بە کام لێ بینە؟ ئەوە چی کردی؟ پەنجەرەکەی شکان وەلایان مرد. وا دوانمان مردەوە، چییەوە؟ تڕحێو دوانمان مرد. با ئەمە بشکێنین. ئەمە castle ە، ئەمە دانێ، ئەمە ئەو دارانە نییە، ئەو داراناکە بەمەی تر بەدرە نەشکێ. ئەوە خۆی شکاند، ئەی ناکە باش. ئەتو زیارەکە بڵین شپرزە بێ و کاتە چمە ژوور و plant ەکە. ئالم پەنجەرێ چمە ژوور و هەوڵێم چمە ژوور و بەس ئایفینێکمان ماوە، سێ نەفەر ماوین. ئەوە دانێکمان لەو پشتەوەیە، دانێکیش لێرە لای خۆمە. چی بەجارە drone ێ برێن من ژوور و بدام چییە. Drone activated. Drone ە برێن ژوور بدام چی لێ. ئەمە drone ەکەم ناردە ژوور و ئەو castle لەویا هیچ کێشەی نییە. ئەو ئەمەتە، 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 دەبی کوژە، بکوژە، بۆ مارە کردووی. وای بۆ نەوکوش؟ ئەوە چی؟ وەڵا دوو نەفەرمان ناوی حیامان چوو. ئۆ ئەمەژە بێ پشکێنی. مردین. دەی یاریزان ئەوی خۆمە، یاخوا ماڵە ئابان زانین واتۆتە دەرەوە. کێشە نییە، کاتمان نەما. Lights on. Lights up. وایی هەڵمان نایەتەوە. Screening. Reload. Smoke. Flash set. یەک دانەمان پێماوە. 15 seconds left. خاخ. Remaining. وەڵا ئێمان بردەوە، نەفرێکمان 5 seconds ماوە. remaining. هەرەوە ماوە. وەڵی مردین، وەڵی ئەم کوشت، ئەم کوشت، هەرا ئەو مابوو، ئەم کوشت، بەڵام فریا نەکەوت. پەلام کرد، پەلە، زۆر پەلام کرد. ئەی ناکە حەو kill، سێ یاریمان بردووە، تۆ یاری یەک ماوە ببینەوە. زانی چی؟ ئەم بێ ئەم کوش، بەس لێش سەرم لە تێک چوو، نەمزانی یەک هینم پێ مابوو، یەک یانگم پێ مابوو. ئەو یانگی پێڵن، یانگ زۆر چاکە بوو. با لێرە ئەمە باندێکین، bandit باندم باشترە. هەرچەند ئەمان لێرە دوانیان لێیاوە، تازە ئیسفادەی نامێنە bandit دەکەن، بەڵام کێشە نییە. خێرا جانتاکە هەڵگرین و بچینەوە بۆ ئەوێ، بە یانگەکە هەڵگرین. زۆر چاک بوو، یاریکی خۆش بوو. بەس ئەزانی چی بوو؟ سەرەتا ئەو دوانە مردن، ئەو دووینە، ئەو دوو یاریزانەمانە گینا. ئەگەر ئەو دوانە نەمردنایە من سیانم کوشت، پێنج شەش حەو نا، دوانم کوشت، دوانم کوشت، دانێکیشم. هێرشین کرد شێڵ خوێنی دنیام لێ برد. جامە جدیاتەوە نیە بڵێ ناو یارەکە خەم پڕکردنەوەی هەیە، تەنها یەک skin نەبێ و skin ە دۆکەیبی پێڵێن ئەتوانێت خوێن با بە خۆی یا خوێن با بە بەرامبەرەکەی. ئەوەیە نا ناتوانێت خۆ ئێستا مەسەن و skin م هەڵبژاردووە خوێن پڕکەیتەوە کە down یش بووی هەڵتەسێنێتەوە بە خوێنی بیستەوە، جا فیشەک بەر سەرەکە یا ڕاستە خۆ مردویت، ئەم لاولای تیان نییە، هەر یەکسەر مردویت. فیشەک منی بە هاوڕێکەتەوانەیە Use your drone to locate a bomb. ئەمرێت خوێنی لێڕۆ بەڵام ban دەبی. میارە بەرینەوە زۆر چاکە. ئەم update ە تازەی هاتووە خۆشە خراپ نییە. Castle سەرەتا کە یارەکە دەست پێکا لە بەشی attack ا کە هجومی ئەم درۆنە و پێیە چییە گەڕێ بێ بۆمبەکە بدۆزیتەوە و بزانی معلوماتێک کۆکەیتەوە چی ئەکەن خەریکی چین چی ناکەن و دوایی 10 ئیتەوە بۆ seconds شوێنی before خۆ. insertion. هاو Castle ی ئین باندی لێیە. Be advised your drone has located a bomb. Insertion in 5 seconds. زۆر چاکە. You've located ئەم a یاریە بێ bomb. بەرینەوە ئەم Make your way لەلای to its تیانی location and defuse it. کامێرە پشکێنینەوە لەوە ئەیما ئەوە بین لێرەوە بڕێم بزانین چییە بێ. هەموویان کردو بە Castle بڕواگەی من چی لەمەکەم مەجبور ئەوە لی نەتاشکێ چی وازانی مەغان لە خوارەوە پێمانە شکانم بەس ئامە کامێری تیا لێرە. های های بازم شتێک ئەوە باشە دانێکیان کوشت. Drone ready. ئەمە لێرەکە لێرە ناتوانم هینکەم بە کامێرەکە مەشغوڵ زەم نایکوژم. بە کامێرەکە مەشغوڵم کە بەشکم بیکوژم. ئەم براوە لە کوێ؟ The diffuser is no longer in برار your خۆم possession. زانیم کڵاوەکەی زەرد بوو نەمبینی ئێ چۆن پێوەی نام ئەی بیبەنەوە ئەم یاریە. As my friend would say, 4 و 3. a really big fucking hole coming right up. لیۆن ماوە باشە لەگەڵ فینکایە ئەم دوانە تیمی یەکن. هیباناش ماوە هیبانە ئاوا ئەو 4 و 2. باشە. ئەوە چەند سەیرێکم دۆڕان باشە ئەیسیش چاک. One op four remaining. یەک نەفەریان ماوە بردمانەوە تەواو. دەست خۆش دەست خۆش. جەماعەتی و جەماعەت ئەگەر لە comment ا بینووسن پێتان باش بوو یاری ڕیم بۆ دووبارەکەینەوە یان نا، یان نەم یاریتان لا چۆن بوو کاتەکەتان چۆن بردە سەر. لایک و comment تان بیر نەچێت subscribe ی channel ەکە کەن ئەوەی کە تازەیە. ئەو یاریشمان بردەوە جا ڤیدیۆکە کۆتایی پێێنین لەبەرەی کاتەکەی زۆر نەبێ و ئێش بێزار نەبن. هەوڵین هەتا بتوانین شتی باشترتان بۆ بکەین یاری باشتان پێشکەشکەین. دەستان خۆش بێ. لە ڤیدیۆ کۆتایی پێێنین تا یاریکی تر.